ویوم یقول نادوا شرکائی، ئێوە هاوبەشتان بۆ من دانەنابوو، خەڵکتان نەکردبوو بە شەریکی من. شەریکەکان کێن؟ ئەوەی کە فەیلەسوف و بیرمەندە شەریکەکەی عیلمە، دایناوە تاکو دوێنێ فەلسەفە بوو. ئەوانەی کە ئەیان و لە فەلسەفە و جا چیە خالقەکە چیان و ڕۆژەوان و هەوایەوان و خاکەوان و ئاوە ئەیان و فڵانە و فەلسەفە کۆنەکان ی میتافیزیقی. دوایی وردە وردە عیلم هاتە پێشەوە، وەکو ستیفن ویلیەم هۆکینگ ئەڵێ فەلسەفە مرد، عیلم هاتۆتە شوێنی. باش ئەم خوا تازەیە. فنادوهم، ئادەیەوە بانگی ئەمانە بکەنەوە، بانگی عیلمەکە بکەنەوە، بزانن ئەوان ئێوە نەتان کردوون بە شەریکی من لە خەڵقی گەردوونە، لە تەدبیری ئەم ئاسمانەکان و زەویە، لە ئیشی ژیانە، ئێوە بە شەریکتان دانەنابوون؟ بە. باشە بانگیان کەن هاواریان لێ بکەن بزانن بە ئیستیفادەیەکتان پێ ئەگەیەنن کە هۆکینگ خۆی بە ئێلحا بە مولحیدی مرد. باش ئەوانی تر کە ئەیان پەرستن ئەی ئێوە ئەم بتانەتان دانەنابوو؟ ئێوەی مسوڵمانیش نە ئەڕۆیشتنە سەر ئەم مەرقەدانە و هاوارتان لێ ئەکردن گومەزەکەتان ڕاوەشان و ماچتان ئەکردوەتان و بە قوربانت بم دەرم چێنە بە قوربانت بم مناڵم پێ ببەخشە بە قوربانت بم شێخ گیان تیجارەتەکەم سەرکەوتوو کە، مناڵەکانم مەحفوز کە. ئەوە کەوتۆتە دەریاوە ئەڕوا بۆ ئەوروپا، خوایە مەحفوزی کەی بگاتە ئەوروپا. بە کێ؟ بە مەقبورەکە، بە مردووەکە ئەڵێ، وەک چۆن گومەزەکەی گرتووە، شێخ عەبدولقادری گەیلانیش لەوێ وەکو مردووەکەی. هەر وەکو گومەزەکە وایە، هەردووکیان مەوادن، یانی توخمی سەر زەوین. ئەمە جۆرێکی ترە لەوانەی خواکانیان ئامادە ئەکەنەوە. لە بتەوە، لە دارەوە، لە هەورەوە، لە جنەوە، لە فریشتەوە، لە مەرقەدەوە، لە هەرچی کەسێکەوە کە ئەیانهێنن شەریکی خوایە و لە عیبادەتیانە. ئەمجارە شەریکی خوای پەروەردگار نەوعی ترن، لە ترامپەوە، لە ئەمریکاوە، لە دیموکراسیەوە، لە ئیشتراکیەوە، لە دەرەبەگایەتیەوە، لە سیستمەکانەوە، لەم تاغوتانەوە، لەم حاکمانەوە، لەم حیزبە عەلمانیانەوە، لەو دنیا تابعەکانی پارتی و یەکێتی هاوارەکەن کاک مەسعود گیان فریامان کەوت چەترێکمان بۆ بێنە. وەڵا موچەی زۆر دانە لە دنیا نۆرێ ئەوێتان و قوڕتان بەسەر. قوربان جەنابت مەسولمان بووی لە دژە تیرۆر پیاوی چاک بوو لێرە ڕزگارمان کە حاڵەتێک هەر یەکێک لەمانە بانگ لە خوای خۆیەکە وا نەزانی شەڕێکی وەهمی بینی ئێمە و ئیبلیسە خەیاڵیە شەڕی واقعەکە لەم ژیانەیا ئەبێ بیبەیتە سەر و تەسەوری بکەی. ئەگینا ئەمە خۆ هەڵخەڵەتاندنە وابزانی ئایا بەینی ئێمە و ئیبلیسە وەڵا شەیتان بە لەعنەت بێ بە قسەم کرد وەڵای ئەم ئیشەم ئاوا کرد ئێ بۆ بە قسەیەکەی سبەینش هەر بە قسەیەکەی تۆ ئێ هەر تێوە ئەگلێی تۆ. شەڕە گەورەکە کە مەشروعی ئیبلیسە هاتۆتە پێشەوە مەشروعی لابردنی خەڵکەکەیە لە دینەکە مەشروعی کەناردانی دینەکەیە. تۆ بێ ئەقڵت بەم شەڕەی ئێمە و ئیبلیس بشکێ، ئەوەی کە شەڕەکەی دامەزراندووە ئیبلیسە بە مەشروعەکانی خۆی. بۆیە خوای گەورە ئاوا ئەفەرموێ، ویوم یقول نادوا شرکائی، لەم فەیلەسوفانە، لەم قەبرانە، لەم حاکمانە، لەم دەزگا و حیزبە عەلمانیانە، الذین زعمتم فدعوهم، ئەوەندە گێل و گەلحۆن، ئەوەندە جاهیلن یا ئەوەندە لە حاڵەتێکی پشێوی و ناڕەحەتیان فدعوهم فلم یستجیبوا لهم طبعا هیچ وەڵامێکیان نەدایە بە دەنگیانەوە نایەن وجعلنا بینهم موبقا ئنجا لە نێوانی هەردووکیانە ئازارێکی محەقەقمان دانا دۆڵێکی ئازارە جۆرێکی ئازارە هەر شتێکی تر کە هەیە تەواو هەردووکیان ئەزانن ئەمان تۆزێ بڕۆن بەلای شورەکاکانانەوە تووشی ئەو ناڕەحەتی و دەردەسەریە زیاتر ئەبن ئەمجارە کەونە عەزابێکی ترەوە ئەوان ئەگەر ئاوڕ لەمان بەنەوە بێن بەم لاترەوە تلفح وجوههم النار ئەوانیش لە ترسا ناوێرن بە دەنگ ئەمانەوە بێن ئەمان خوا خۆیانە ئەو ئەگەر خەڵک ڕاکا لە دایک و باوکی خۆی یوم یفر المرء من أبيه من أمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه هەر یەکە ڕاکە هەر بڵێ نەفسی نەفسی. ئێ کابرای ڕەیس حیزبی عەلمانی چۆن جوابی ئەم کەرە ئەدا تۆ کە لە دونیا موچەکەشی وەرنەگرت و لە گوندی بەشیر خۆی دا بە کوشت بۆ شیعە و بۆ سیاسەتی پارتی یا شوێن شێخ جافرە توتە کەوت و لەوێ خۆی دا بە کوشت بۆ خواردنەوە و مەشروبات و ڕەقسی سینەمای ئەم بۆ داوێن پیسی ئەم. ئێ بڕۆ دە بڕۆ بانگتان کردن فدعوهم فلم یستجیبوا لهم وجعلنا بینهم موبقا ورأى المجرمون النار. ئەنجا ئێمە بەس تەسەوری کەین لە خلال لە کەلیمەکانی قورئانەوە وێناکەمان بۆ ڕەسمەکە. وعرضوا علی ربک صفا لقد جئتمونا کما خلقناکم اول مرە بل زعمتم ان لن نجعل لکم موعدا. باش تەواو ئەمانە هەمووی هاتوونەتەوە پێشەوە ئنجا بەم شێوە ورأی المجرمون النار ئەم تاوانبارانە ئاگری دۆزەخ ئەبینن وظنوا انهم فظنوا انهم مواقعوها ظنوا ئەهلی تەفسیر ئەفەرموون اعتقدوا چونکە یەکێ لە مەعنای ظن یعنی اعتقد فظنوا انهم مواقعوها چونکە ئەمە ئاگرەوەی بینن و ئەزانن تاوانبارن و ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة الا احصاها ئەمە نامەی ئەعمالمانە ئەمە کردەوەکانمانە خوای گەورە خۆی محاسەبەمانەکا لەشمان هەمووی ئەندامانی لەشمان هەمووی شاهیدیمان لەسەرەدا ئێ کردەوەی چاکەمان کوا؟ موجریمەکان ئەزانن چیان کردووە لە دنیایا ئێستاش ئاگری جەهەنەمەکە ئەبینن بە محقق ئاوا ئەبینن فظنوا انهم ملاقو یان مواقعوها لەوە قەناعەتیان بەوە هەبوو دڵنیا بوون لەوە کە هەر ئەخرێنە ناو ئەم دۆزەخەوە ولم یجدوا عنها مصرفا هیچ جۆرە پەنایەک نییە هیچ ڕاکردنێک نییە خۆ لێ قوتارکردنێکی نییە ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل.